زۆر جار هەر پێویستی بە بیرخستنەوە هەیە. ئەوەی کە ئەتوانێ ئەم حوکمە شەرعیە ڕاپەڕێنێ و جێبەجێی کا لەسەر کافرێک کە کوفرەکەی ئاشکرا بووە و دیارە، ئیمامە یان جێگرەکانیەتی، خەلیفە تەبعەن، یان والیە یان قازیە یان یاریدەدەرانی قازین و ئەو کەسەی ئیشەکەیان پێ سپێرراوە وەکو پۆلیس، تەبعەن پۆلیسیش لە زەمانی کۆنیشا هەروا بوون و هەر شوڕتەیان پێ وتراوە. بەڵام نابێت تاک تاکی خەڵکی بڕۆن ئەم سزایە لە ناو خۆیانە تەنفیز بکەن مادام لە دار الاسلام. طبعا لە دار الکفریشا هەر ناتوانن. ئێستا بۆ نمونە مسلمانانە گەر یەکێک زینای کرد، کابرا لە بەریتانیا و تۆبەی کردووە و پەشیمان بۆتەوە، ئەڵێ ئەمە یەکێک داری حەدم لێ دەرکا، ناکرێ یەکێک بێ داری حەدی لێ دەرکا و بەو شێوەیە. لەبەرەوە زۆر مەحزوری تری شەرعی هەیە، ناشێ ئەوە هەر کەسێک ببێ بە ئیمام و ئیقامە حەدی یەکێکی تر بکە. هەروەکو ئیبن مفلحی حەنبەلی کە وتمان تەلەبەی ئیمامی ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ، لە کتێبێکیا بە ناوی الفروع لە مجلدی شەشەم لاپەڕە 53 ئەفەرمێ تحرم إقامة حد إلا لإمام أو نائبه. لەبەرەوە ناشێ، یعنی حرامە یەکێک لە خۆی بێ ئیقامە حەدەکان بکە، بەڵکو ئەوە بێ کەسێ بێ پێشەوای مسلمانان بێ یان جێگری بێ ئەو کەسانێکەوە ئیزن دراون. ئیبن قودامەی مەقدیسیش ڕەحمەتی خوای لێ بکە، ئەویش هەر حەنبەلیە، لە کتێبی المغني مع الشرح الكبير مجلدی دەیەمە فەرمێ وقتل المرتد إلى الإمام حرا كان أو عبدا وهذا قول عامة أهل العلم إلا الشافعي في أحد الوجهين في العبد فإن لسيده قتله لقول النبي صلى الله عليه وسلم أقيموا الحدود على ما ملكت أيمانكم. ابن قدامەی حەنبەلی ئیجماعی عولەما نەقڵەکا لەسەر ئەوەی کە هەموو زانایان فەرموویانە تەنها ئیمام و نائیبەکەی و ئەو کەسانەی مخەوەل کراون لەلایەن ئیمامەوە خەلیفەوە بۆیان هەیە ئیقامەی حەد بکەن، سزاکان جێبەجێ بکەن. تەنها شافعی نەبێ ڕەحمەتی خوای لێ بێ کە فەرموویەتی ئەگەر هاتوو کۆیلەیەک کارێکی وای کرد کە پێویستی بە حەد هەبێ، سزا بدرێ، سەیدەکەی بۆی هەیە ئەو سزایە بدا. تەبعەن ئەوەش تەفسیلێکی تیایە، چونکە ئایا کە کۆیلەی فەرموو ئایا خێزانیش هەر وایە؟ بۆ نمونە گەر کابرای خێزانەکەی زینای کرد ئەتوانێ داری حەدی لێدا، یا ئەو ئەڕوا بۆ دادگا و شکاتی لێ ئەکا و لەوێ ئەتوان ئەبێ بیسەلمێنێ، هەر وەکو کە خوای گەورە لە سورەی نورا بە تەفسیل باسی کردووە. ئەبو مەنسور، شێخ مەنسوری بەهوتی حەنبەلی، ئەویش چەند جاری تر هێنامانەوە، شێخ مەنسوری البەهوتی الحەنبەلی ئەویش ئەفەرمێ ولا يقتله إلا الإمام أو نائبه حرا كان المرتد أو عبدا لأنه قتل، چونکە کوشتنە، ئەمە مافێکی گەورەیە، لەبەرەوە هەر ئەبێ ئیمامەکە بیکا یان نائیبەکەی. ئەنجا کابرای مرتد حڕ بوو بێ، ئازاد بوو بێ، یان کۆیلەیەک بوو بێ. لەبەرەوە فەرمێ هەر کەسێک وإن قتله غیره، ئەگەر غەیری ئیمام یا نائیبەکە یا ئیزن دراوێک کوشتی، کابرای مرتدی کوشت بلا إذنه أساء وعزر، ئەوە خراپەی کردو غەڵەتیش کردو، خۆی ئەو کاتە ئەخاتەوە بەر سزا، سزا ئەدرێتەوە. طبعا ئەو کاتە سزای قەتڵ نادرێتەوە لەبەرەوەی کافرێکی کوشتووە ئەمیش بکوژرێتەوە لەسەری، بەڵام تەعزیرە کرێ، تەعزیرەکەش یتر حەسەب حاڵەتی قازی و خەلیفە و ئیمام و ئەوانە کە چی بۆ دیاریەکەن ئەوانەی کەنەوە.